ئەو پردەیەتان بینیوە وەرن با لێرەوە بەسەرهاتێکی بەسوود و پەرماناتان بۆ باسکەم. دوو برا هەبوون لە تەنیشت یەکتری باغیان هەبوو، جۆگایەکی ئاویشیان لە نێواندا بوو. ڕۆژێکیان براگچکەکەیان لە براگەورەکەیان تۆڕە دەبێت و هەڵدەستێ پەرژینێک دروست دەکات لە نێوانی باغی خۆی و براکەیدا بۆ ئەوەی یەکتری نەبینن. کاتێکیش کە براگەورەکە دێتەوە دەبینێ براگچکەکەی پەرژینێکی دروست کردووە و دیواری دروست کردووە، هەڵدەستێ وەستایەکی تەختەودار و دارتاش بانگ دەکات، پێی دەڵێ تاوەکو ئێوارە دێمەوە دیوار و پەرژینێکم بۆ دروستکە بە تەختەودار بۆ ئەوەی هەر چاوم بەو برایام نەکەوێت. کاتێک کە براگەورەکە دەڕوات وەستایەکە بیر دەکاتەوە لە جیاتی ئەو دیوار و پەرژینە هەڵدەستێت پردێک دروست دەکات لەو بەری بۆ ئەو بەری باغی ئەو دوو برایە. کاتێک کە براگچکەکە دێتەوە دەبینێ براگەورەکەی پردێکی دروست کردووە و ئەویش دیوار و پەرژینێکی دروست کردووە، پەشیمان دەبێتەوە و لە دڵی خۆیدا دەڵێ بەخوا خەجاڵەت بووم، با بچم لەگەڵ براکەم ئاش ببمەوە، من دیوار و پەرژینم دروست کرد کەچی ئەو پردی دروست کردووە. خێرا دەچێ ئێوارە باوەش بە براگەورەکەیدا دەکات و بە یەکەوە چاک دەبنەوە و دەڵێ بەڕاستی من هەڵم کرد و ئەتۆ چاکەت کرد. تەماشاکن ئەو وەستایە بیری کردەوە لە جیاتی پەرژین و دیوارێک دروستکە لە بینی ئەو دوو برایەدا زیاتر لە یەک تۆڕە بن، کینە وڕقیان زیاتر پەیدا بێت، هەڵسا پردێکی دروست کرد. ئێوارە کە براگچکەکە هاتەوە پەشیمان بوویەوە و بە یەکەوە ئاش بوونەوە. دەی لێرەوە فێر بە هەمیشە پردی گەیاندن و برایەتی و تەبایی نێوان خەڵک بە واز لە ئاشوب و فیتنە بێنە و واز لە تێکدانی نێوانی خەڵک بێنە.